سلیمانی پایتەختی ڕۆشنبیری کە پایەکەی لەسەر چەندین شاکار و بەرهەمی هەر یەکە لەو هونەرمەند و ئەدیبانە وەستاوە کە بوونەتە بەشێک بۆ بەدەستهێنانی ئەو ناسنامە. ئێوارە کۆنسێرتێک کە لەلایەن ئۆرکێسترای سمفۆنی سلیمانی سازکرا بوو جارێکی دیکە شارەکەی پڕ کردەوە لە میوزیک. کۆمەڵ بەرهەمی زۆر جوان ئامادەیە لە بەرهەمە بابلین جیهانیەکان و ڕۆژئاوایەکان لەگەڵ بەرهەمە کوردیەکان. بۆ یەکەم جارە کە مامۆستا ئەردەشیری کامکار کاری بەرتارێکی سپیدا لەم دی خۆی سۆلۆکە لێ ئەوە مایەی شانازی خۆشبەختیمانە زۆر هەروەها ئیشێکی کۆمپۆزەرێکی ئیتاالی تیایە کە شمشاڵ و ئۆرکێسترایە. هونەرمەند ئەردەشیر کامکار دوای چەندین ساڵ بۆ جارێکی دیکە بۆ ژەنینی چەند پارچە میوزیکێک سەردانی سلیمانی دەکات. وەک خۆی دەڵێت تەمەنێکیان وەک گروپی کامکاران بە میوزیک و گۆرانی ڕەسەنی کوردی بەخشی. گۆرانی میوزیکی کوردیش هێندە بە دەوڵەمەند دەزانێت کە دەتوانێت شوناسی نەتەوەکەی پێبناسێنێت. کورد یەکێ لە چگەلێکی فرەقەویە موسیقا و هونەریە. ئەگە بەوە نەگەین ئیتر نەینگە بچێتری بۆی نەوێ هەمیشە لە بارگەل مختلف و کە هین بگن یعنی کاریان خاصە و لەبار موسیقی و چون موسیقی کوردی فرەقە نیە و موسیقی بە قووەتێکمانە حیفە لێ حمایەت بکەن چه دەوڵەتی چه مردمی. سلیمانی هەمیشە پێشەنگ بووە لە کۆکردنەوەی هونەر و هونەردۆستان. ئۆرکێسترای سمفۆنیای سلیمانی بە سازدانی ئێوارە کۆنسێرتێک شاکارێک دەخاتە سەر ئەو خەرمانەی کە سلیمانی پێدەناسرێتەوە. دالیا کەمال، کوردستان 24، سلیمانی.